بله سلطان لبد لگرکی کانی کردم تقریبا نیوکاج مربل استا ام مالک لپج منوی ردی من کان دیارا تقینو یک تیدار روداوا ک دیارا او تقینو تیدار روداوا خاونی مالکه به کاری و گانی دزداوا خاونی مالکه اماج بو بدم ک بناوی اکو پوستی مقدمی پیژمرگیا و خزان داره سی من دالی شیهیان اگر هاوکارم بیتا پیش رو دیمانه کانی شام بداد اگر دیمانه کان دادی اره ایسا هزکانی پولیس و آسایشو تیمی فریاکوتن لنزیکی مالاکی دان بوی که لکولینه و لرداوکا بکن بوزان هو کاری رداوکا چی بوا بلان با پی اوزانی اره سرطانی که من دستم کوتو اگر بیتا پیش رو احمد دەوترێت دەستکاری تەقەمەنی و بابڵین تێنتی کردووە لە سەربانی ماڵەکەیدا ئەمەش هۆکارێک بووە کە بە تەواوەتی تەقیوەتەوە و ئەو کەسێک کە گیان لە دەستداوە خاوەنی ماڵەکەیە بە ناوی ئاکۆ کە پۆستەکەی مقەدەمی پێشمەرگەیە و بە تەواوەتی پارچە پارچە بووە یعنی ئەوە نەماوەتەوە کە ترمەکەی ببنە پزیشکی داتیۆکاری لەسەر بکەن لەبەرەوەی ترمەکەی بە تەواوەتی شێوێنراوە و پارچە پارچە بووە و تیمەکانی ئاسایش تیمەکانی بەڵگە و پۆلیس و لە شوێنی ڕووداوەکان بووی کە بزانن هۆکاری ڕووداوەکە چییە لە دیمانەکاندا دیارە خێزانەکەی و کەسوکارەکەی بە هیچ شێوێک یعنی ڕێگەیان نەدەکە کەناڵەکانی ڕاگەیاندن و تیمەکانی ئاسایش و پۆلیسیش ڕێگەیان نەدەکە لەنزیک ڕووماڵی ڕووداوەکە بکەین تەنها ئەوە نەبێت کە لە دوورەوە ئەتوانن باوڵین ڕووماڵی ڕووداوەکە بکەین ڕووداوەکە تاوەکو ئێستا نازانرێت خۆکوژیە یاخود نەزانین بۆ تەقیوەتەوە تەنها دەستکاری تەقەمەنی و چەکی کردووە لە سەربانی ماڵەکەی خۆیدا مەش بۆ تۆکاریەوەی کەوا ئەو کەسە بە ناوی ئاکۆ کە خاوەنی ماڵەکەی و خێزاندار و سێ منداڵی هەیەیان گیانی دەستداوە دەمەوێت یەکێک لە دراوسەکانی وەربگرم کاک سالار سڵاو لێبێ سپاس دەکەم بفەرمیتە ئێرە هەندێک زانیاریمان پێ بدەیت لەسەر ئەم ماڵە چەندێکە لێرن گوێتانە چی بوو ئێوە دەوری مانگێکە هاتوونەت ئێرە کابرا عەقیدی پێشمەرگەیە نیوەڕۆ دەوری سەعات بەخوات شارێکی بۆ دوو دوو ئەبوو ئاگامان لێبوو جۆمان لە سەوتێ بوو ئێتە دراوسەیان هەمووی هەررامان کرد هاتینە دەرەوە چوونە بەردەم ماڵەکە بەڕاستی ئەو نەقیبە چووە سەرەوەتی کارەساتێکی وا بوو لەو چ دەستکاری تینتی کردێ بۆ ڕاوەماسی خۆی حاضر کردووە تەقیوە تۆ پیاە ئیتر کەس نەیتوانانی پیشێت سەرەوە تا جەماعەتی ئاسایش و ١٢٢ هاتن نەخێر چکە بە حکومی تازە هاتە بوو بەڕاستی کەس هینینە بەڵام ئەوە ئەمان بینین لێەوە خۆی سێکچی هەیە و وەبزانم لەگەڵ خێزانەکەیە سەلامەتن خێزان و ماڵەکەی بەڵێ ئەوان سەلامەتن بەڵام کابرا خۆی جانیرە دەزا و ماڵەکەش بۆ دەو لە سەربانی ماڵەکەی بەڵەڵە سەخفەکەشی کون کردو دیارە بەرمیلی نەوتیان لەسەرەوە بووە نەوتەکەش بڵاوەتەوە هاتۆتە خوارەوە دەنگێکی بەرز بوویەوە دەنگێکی بەتاچی دەنگی تینتی ڕاوەماسی بێ سەوتی زۆر بەرزە دراوسێ هەمووی لە تاوی ئەوە ڕایکردە دەرەوە سپاس دەکەم کە دراوسێک بوو ئەگەر هاوکارم بێتە پێشەوە ئەحمەد یانەگەر بێتە ئێرەوە دیمەنەکانی شام بدەیت ئەم ماڵی کە ئێستا هەیە لە گەڕەکی کانی کوردەی سلێمانیە کە وەک ئاماژەم پێدان تەقریبەن نیو سەعات بۆ سەعاتێک پێش ئێستا تەقینەوەیەک لە سەربانی ماڵەکەیدا ڕوویداوە کە ئەویش خاوەنی ماڵەکە بە ناوی ئاکۆ کە تەمەنی ٥٦ ساڵە و مقەدەمی پێشمەرگەیە وە خێزاندار و سێ منداڵیشی هەیە تەمەنی منداڵەکانی گەورەکان ٢٠ ساڵە و ئەوانی دیکەشی مناڵترن هەستیانەکەیان کچن دراوسەکەی باسی لەوە دەکات خۆی ئامادە کردووە بۆ سپێنی بۆ ڕاوەماسی بۆ یە دەستکاری ئەو تەقەمانی کردووە ئەمەش بۆ تۆکاری گیانە دەستدانی خێزانەکەی و ژنەکەی و ماڵ و منداڵەکەی سەلامەتن هیچ زیانێکیان بەرنەکەوتووە تەنها خۆی نەبێت کە بە تەواوەتی بەداخەوە پارچە پارچە بووە یعنی کە ترمەکان ویسیان بهێنە دەر هیچ شتێکی نەبا بوو تەنها گۆشتێک بوو لەناو پارچە زەرف و شتە دەریان دەهێنە و بۆی کە بیبێنە پزیشکی داد تیمەکانی پۆلیس و ئاسایش و بەڵگە و چاوان وەلامان کاتە فریاکەوتن لێرە بوون بۆ شوێنی ڕووداوەکە بۆی کە بزانن هۆکاری ڕووداوەکە بە دیاریکراوی چی بووە هەرچەند من ویستم لەگەڵ خێزان و کەسوکارەکەی قسە بکەم بەڵام لەبەرەوەی کە ڕووداوەکە با بڵێن تا کارەساتەکە دڵتە زیێنە و تازە ڕوویداوە ئامادە نەبوون کە هیچ زانیاریەک یاخود هیچ لێدوانێک بۆ کەناڵەکانی ڕاگەیاندن بدەن